کاتێک کە تۆ دوعا بۆ براکە دەکەی مسلمانە زیندووە یان مردووە خوا قبوڵیەکە ئەو ئاگای لێ نییە بەس خواوەی تۆ قبوڵەکە عند رأسه ملك موكل ملائكتك توكيل کراوە وەکالەتی پێدراوە كلما دعا لأخيه بخير قال الملك الموكل ولك بمثل آمين ئەو مەلایکەتە کە کراوە بە وەکیل هەموو کاتێک کە تۆ دوعاکەی ئەڵێ بۆ تۆش ئامین خوا لێت وەرگرێت چی بۆ ئەوەکەی دوعای خێر بۆ خۆشت کەواتە دوعای خێر زۆر گەورەیە جاوەرە گەرم دوعاە تۆ بۆ دایک و باوکتی بکەیت چەند گەورەیە سبحان الله پێخەمبەرە فەرمێ صلی الله عليه وسلم لە بەهشت پلەی باوکێک و دایکێک ئەوەندە بەرزەکرێتەوە حتا ئەڵێ یا ربی أنا لي هذا ئەم هەمووە بۆ من قال باستغفار ولدك لك ئەوە مناڵەکەت داوای لێ خۆشببوونی بۆکە منداڵەکەت کەواتە دوعاکردن با پشتگوێ نەخین بۆ مردوەکانمانی بکەین ئاوا پێی بەرزەبنەوە.